دایە عاجی ماندی نەبی. کوی؟ چاکی سەلامەتی بێم. خۆ نەخۆش نی ئینشاءاللە. وەڵا ئەنا خۆشم. ئەوها. ئەرێ وەڵا هەندە نەخۆشم گەلە نەخۆشم. یا ڕەبی خوا ساغت کاتن. تەمای خوا. ساغ بی. چ بۆ گێڕم پێشمەرگە حیزب بێرەوەر بوو ئێک بەشە لەوێ گوندەی نەما. بەش هەی بابی لێرە نەبوو برای لێرە نەبوو هەمویان بردبوونە. چیان بۆ؟ ئەتوو دەستوری قەدیمیش گرانی بوو نان نەبوو بخۆین. گرانی چ وەختی دا عازی؟ گرانی من و بیر نایە بەرا بۆیان نەگێڕامەوە نان نەبوو بخۆین. ئەدی ئێستا مەسا و ئافرەتانی کە بەتەمن بەتەمەن زۆر جار گلەی لە ئافرەتانی ئێستا دەکەن دەرێن نازان هەموو ئیشێکی بکەن ئیشی مەشکێمان دەکرد قەدیمی ئیشێ نازان تەشیمان دەڕێست و ئەو ئیشانەی قەدیم چت کردی ئەوشی؟ ئەو ئیشانە مەشک دەژان بێر نەکرد پەنیر نەکرد تەشی نەڕست درومان نەکرد هیچێ نەکردن. تەشی مەرەزت ڕێستیا؟ ئەدی کوم نەڕشتێ مەرەزم بۆ کرد. چیان زەحمەتترە ئی خوری یان ئی مەرەزی دایازی؟ مەرەزی بۆ کری و ئێ خوریانیش بۆ تەونی. نانا لە بۆ ئەو ئافرەتێک کە دەڕێسیتن بەش تەشی چیانیان ڕێستنەکە ئیسعاسترە و ناخۆشترە ئی خوری یان ئی مەرەزی؟ مەرەز خۆشترە. مەرەز خۆشترە. مەرەز خۆشترە خوریە چڕە لە ڕستنێ. ڕاستە. ئەدی ئا. هەموویش ناکردین بلیم چن نەکردین دەست و دەر ناکردین پەرێز ناکردێ پشتی ناکردین هەموو ئیش ناکردین. ئاو لەکانی هینایە؟ ئاو ناهینا لە دوور توتن نەکرد شەواو نەگرت بەراو نەگرت. هەق خۆتی ئەوی ئەوانەی ئێستا هەق خۆتیان کە کودەرێ بە گازاندنە لە جیلی ئێستا ئافرەتانی ئێستا هەم ئیشەکی ناکەن ئی قەدیم ماندی بوون هەموو شەشیان دەکرد ناچار بوون. هەندە ماندی بووین هەندە ماندی بووین ئەوە هەم لە پشتێ بوو شەوێ بەراوە گرت بەراو ئەو کوڕم لە خۆ قەیمە کرد دەبوو بەراو ئاودان دەکرد. توتنم ناداشت بە شەو. ئەدی ئێستا لۆ توتن ناکەن پلە؟ جار توتن نافرۆشێ لەبەر هەندێ ناکەن. توتن لێ دەکرد پێشترێ؟ هەنگین توتنە فرۆشا بە پارە ئەفرۆشا دیکو. هەموو پشتێ دارندینا کوڕە جا بڵێم چ ناکرد هەمووش نەکردن. شەوێشن پتریشە کردن لە ڕۆژێ. شەو ڕۆژ. شەو ڕۆژ شەو ڕۆژ ئیشی دابووین. ئەرێ وەڵا مندارم لە پشتێ بوو دەبوو ئیشی بکەم دەبوو بەرایە بگرم توتنان بچێنم دەستەوان بکەم. ڕاست. ئەمن بابم بە ڕەحمەت بی ئیختیار بم جار دێگۆ چۆکم دێشی دەمگۆ لۆ چەکت دێشی دێگۆ کورە کوڕم ئەوە قەردێ جاعیری ئێستا دەدەمەوە. خەبەریت جاران خەڵک هەندی ماندی بوو هەندی ماندی بوو ماندی بوو نان حانا لێوە دەرەدا یا هەنگین. ئیشاڵڵا قالب ساغ دەبی. تەندروستیت باش دەبی. جا تازە ئەپی هەندە پیرم تازە کو ساغە بم. هەر ساغ بی ئیشاڵڵا هیچ جێت ناشتن.